سەیرانە سەیرانە سەیران یارە جوانەکەم سەیرانە سەیرانە سەیران یارە جوانەکەم. لەو ڕۆژەوەی جێهێشتم زۆر حەز لە مردن دەکەم، لەو ڕۆژەوەی جێهێشتم زۆر حەز لە مردن دەکەم. گوڵم بۆ بەجێهێشتم بێ تۆ کز و دەماوم، گوڵم بۆ بەجێهێشتم بێ تۆ کز و دەماوم. لەو ڕۆژەوەی جێهێشتم کۆتری لانە شێواوم، هەر دەڵێی تاسیە بارم لە خۆشیدا بڕاوم. سەیری هەر لایەک دەکەم وێنە دێتە بەرچاوم، گەنجەتیم نایەتەوە بیر بووم کەلک بڕاوم. ژیان وا دەبەم مەسەر خۆم و پشتی چەماوم، ڕاستە بەجەستەقیتم بەس لە ناخا ڕوخاوم. گەعدەی خاڵە شوانە دەستەوە ژنۆ وەستاوم. شەیما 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 یارە جوانەکەم، شەیما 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 یارە جوانەکەم. لەو ڕۆژەوەی جێهێشتم ئارەزووی مردن دەکەم، لەو ڕۆژەوەی جێهێشتم ئارەزووی مردن دەکەم. باوات بووم ڕۆژێکی دابنیشم لە ڕۆختا، باوات بووم ڕۆژێکی دابنیشم لە ڕۆختا. چی بکەم بۆم هەڵنەڕەخسا ئەم ژیانە زۆر سەختە، خەڵکی کاتێ ئەم بینێ ئەڵێ چ کۆخە کۆختە. پیر بووی کەلکت بڕاوە هەموو گیانت شختە، وەک جاران لە بۆت نایە شعر و کەلیمەی پوختە، وەک جاران لە بۆت نایە شعر و کەلیمەی پوختە. ئەی شەیما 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 یارە جوانەکەم، شەیما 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 یارە جوانەکەم. لەو ڕۆژەوەی جێهێشتم زۆر حەز لە مردن دەکەم، لەو ڕۆژەوەی جێهێشتم زۆر حەز لە مردن دەکەم. ئافەرم مامۆستا بژی. ئەی هاوڕێیان جێ بگرن لە شعر و لە وەنراوە، باسی چەند بەسەراتێ لە نێو دڵم چەقاوە. گەلێ جار لە هەولێرێ گادە و بەزمەم داناوە، لە لای گەلێ هونەرمەند من ڕێزم لێ ژیراوە. نیشناویان دەپارێزم مەروەگەم جووتە چاوە، کەسێ ڕێزی لێم گربێ منیش ڕێزم لێی ناوە. بەڵام لە لای بەعزێکیان ڕێزم لێ نەژیراوە، بەو جۆرە کەسەش دەڵێم کاکە خەیاڵت خاوە. لە زۆر شوێنیش وتومە و ئیمتیحانی خۆم داوە، لەگەڵی هونەرمەندێ. ئافەرم مامۆستا بژی. ئەی گریان وازم لێ ناینێ بووە بە ئیش و کارم، بەدایما دەگریم ئەمن چونکە دوورم لە یارم. ئەمساڵ هەمووی مەینەتە خۆزگەم بەساری پارم، ئەو کاتانە دڵخۆش بووم سام دەکرد لەگەڵ یارم. لەو ڕۆژەی لێکیان کردوین لە ژینی خۆم بێزارم، باخەوانێ پەککەوت و دوور لە گوڵ و گوڵزارم. ئێستا شەگەر بێیتەوە من وەک خۆم وەفادارم، هەر لەسەر قەولی خۆمم قەت نایگۆڕم قەرارم. ئەو کاتانم لا خۆش بوو کە دەهات بۆ دیدارم، دایم و سەعات سەرمەستم دڵتەنگم بێقەرارم. مردن کەی دێی بەرەو لام لە مێژە پێت قەردارم، مردن کەی دێی بەرەو لام لە مێژە پێت قەردارم. ئەی شەیما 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 یارە جوانەکەم، شەیما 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 یارە جوانەکەم. لەو ڕۆژەوەی جێهێشتم زۆر حەز لە مردن دەکەم، لەو ڕۆژەوەی جێهێشتم ئارەزووی مردن دەکەم. دەردی دڵداری سەختە دەردێکی بێ دەرمانە. دەردی دڵداری سەختە دەردێکی بێ دەرمانە. وەفاداری نەماوە ڕاستیش ڕووی لە نەمانە. دڵداری کاتێ خۆشە بیکەی بە ڕاستگۆیانە. هەزار نەعلەت لەو کەسەش بەدکاری دوو دڵانە. جێ بگرە برای بەڕێز ئینسانی ڕاستگۆ جوانە. شەخسیات و ڕەوشتیشت بە ئەخلاقەوە جوانە. هەرچەند ناودار و گەش بی ئاقیبەتت نەمانە. کەسێکی زۆر سادە بە قەت خۆت بە زۆر مەزانە. هەزاران پیاوی گەورە ئێستا لە گۆڕستانە. مێژووی هەمووشیان گەشە هەمووی پڕ لە داستانە. هەمووی مێژوویان گەشە هەمووی پڕ لە داستانە. منیش ئامادە ماوم بەڵێ لەو کوردستانە. بەدایمە سەربەرزم من لە نێو خزم و دۆستانە. مامۆستا جوانی لێدا دەڵێم لەو کەلیمانە. ئەو گەحدەیەم تایبەتی پێشکەش بە کاک شوانە. سەبارەت بەوی خۆش بن یەک یەک لەو بیرە ژیانە. ئێ شەیما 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 یارە جوانەکەم. ئێ شەیما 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 یارە جوانەکەم. ئێ لەو ڕۆژەوەی جلێشتم ئارەزووی مردن دەکەم. ئێ گەر تۆ بڕۆی جێم بێڵی ئەمن لێرە چی بکەم؟ ئافەرم مامە دەریا، هەمووی بۆ خۆشی خاڵە شوان دیلێشیە، هیوادارین بەدڵی بێت. ئەی حەز دەکەم ئەم شۆکانە باسی بەسەرهاتێکەم، حەز دەکەم ئەم شۆکانە باسی بەسەرهاتێکەم. ڕۆژێکیان لە ماڵێ بووم وەڕەز بووم لە ماڵەکەم، گوتم دەڕۆمە دەرێ دەڕۆم پیاسێک دەکەم. هەستام چوومە بازاڕی لەوێ بینیم یارەکەم، ئەو چیژە منی بینی وتی چۆنی دڵەکەم. ڕێژار تۆ وەرە پێشێ با لێرە ماچێکت بکەم. گوتم بوەستە چیژێ من لێت قبوڵ ناکەم. دەیگوت ڕێژار مەسیفی دەمێکە بیرت دەکەم. ئەو کاتانەی دێیتەوە هەر من چاوەڕێت دەکەم. کەینێ دێیتە جێ ژوانم تاکو سەر کوڵمت ماچ کەم. گوتم جوانێ سەبرت بێ ئەمشەو ڕووت لەلا دەکەم. گوتم جوانێ سەبرت بێ ئەمشەو ڕوو لەلا دەکەم. دەی ئێستا کە من دەڕۆم پیاسێک بۆ ئەولا دەکەم. گەنجێک لەوێ وەستا بوو دەڕۆی بەدوای یارەکەم. گەنجێک لەوێ وەستا بوو دەڕۆی بەدوای یارەکەم. هەستا چوو بە کچەی گوت ئەمن کارێکی دەکەم. تۆ واز بە ڕێژیار بێنە چیت بوێ لە بۆت دەکەم. ئەو کچەش گوتی ڕاوستە با من بانگی ڕێژیار کەم. کە کچە بانگی کردم گوتم هاتم گوڵەکەم. کاتێ چوومە ئەوێ دەروتی بزانە چی دەکەم. کاتێک من چوومە ئەوێ وتی بزانە چی دەکەم. ئەو گەنجە هاتووە دەڵێ داوات لێ دەکەم. واز لە ڕێژیاری بێنە گشت شتێکت بۆ دەکەم. بەڵام لێرە پێی دەڵێم فەرموو ئەوەش جوابەکەم. من لە دوای ڕێژیاری حەز لە هیچ گەنجێ ناکەم. کە گوێم لەو قسەیە بوو زیاتر کەوتە دڵەکەم. گوتم غەم مەخۆ جوانێ ئێستا قورتارت دەکەم. نەفامی ئاوا زۆرە هەر خۆم تەمبێیانەکەم. مامە دەریا دەلێی دەسەما بە قوڕگم دەکەم. کەعدەی خاڵە شوانە ئەمڕۆ عەشرەی بۆ دەکەم. کاکە حیماد لێرەیە هەردووک چاوی ماچەکەم. ئەوەش بۆ خاڵە تەنیا زۆر بەخێرەی براکەم. هەتا ئەو ڕۆژەی دەمرم شانازی پێوە دەکەم. ئێ شەیما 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 یارە جوانەکەم. شەیما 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 یارە جوانەکەم. لەو ڕۆژەوەی جلێشتم ئارەزووی مردن دەکەم. لەو ڕۆژەوەی جلێشتم ئارەزووی مردن دەکەم. لە کوێی گوڵی من ئەی ماشەڵا. ئەی دەردی دڵداری سەختە دەردێکی بازارە. دەردی دڵداری سەختە دەردێکی بازارە. کوانێکێ وەکتر لێرە ئاوا لە ژین بێزارە. کوانێکەی تر وەکو من ئاوا لە ژین بێزارە. یارەکەم بەزەی هێشتم دەربەدەر و ئاوارە. ئەمنیش غەریب داماوم بەڵێ لە نێو ئەو شارە. بۆچی کەس لێم ناپرسێ ڕێژیار بۆچی بێزارە؟ ڕێژیار لە دووری یاری بەدایمە بریندارە، لەو ڕۆژەوەی جێیشتم دەربەدەر و ئاوارە، هەرچەندی هەوڵ دەدەم ماندی بوونم بەتارە، مامۆستا جوانی لێدە بەند دەڵێم بە قەتارە، مامۆستا جوانی لێدە بەندێنم بە قەتارە، ئاوەش بۆ خاڵە شوان ناڵێم بەندی دووبارە، ئاوەش بۆ خاڵە شوان نایڵێم بەندی دووبارە. ئەی شەیما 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 شەمە یارە جوانەکەم، شەیما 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 شەمە یارە جوانەکەم، لەو ڕۆژەوەی جێهێشتم ئارەزووی مردن دەکەم، گەر تۆ ئەلێرە بڕۆی ئەمنیش لێرە بارەکەم. ئای چاوی ژێر پیارەیە لێوی وەک بادەی مەیە، چاوی ژێر پیارەیە لێوی وەک بادەی مەیە، دوێنێ بۆ خۆم تووشی بوو دەمگوت خۆمان لێمەیە، دوێنێ بۆ خۆم تووشی بووم دەیگوت خۆمان لێمەیە، ئەوە تا وەسفی دەکەم ئەم شەوە لەو گەحدەیە، بەژن و باڵای یارەکەم بەژن و باڵای یارەکەم دەڵێی پیاڵەی مەیە، شۆخ و شەنگ و لەبارە ماڵیان زیلانی مەیە، شۆخ و شەنگ و لەبارە ماڵیان زیلانی مەیە، ئەو حەیفە منی کوشتوە حەز لە چلی لەنگەیە، ئەو حەیفە منی کوشتوە حەز لە چلی لەنگەیە، مامۆستا جوانی لێدا ئەمشۆ کەنەشەم هەیە، لە بەرزی زۆ خۆشمەوێ هەلچی خەلکی ئاشگەیە، ئاوەش بۆ خاڵە شوان بەخوا بۆم ئەو جەرگەیە. ئێ شەیما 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 شەمە یارە جوانەکەم، شەیما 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 شەمە یارە جوانەکەم، لەو ڕۆژەوەی جێهێشتم ئارەزووی مردن دەکەم، مامۆستا جوانی لێدە گەرم دەبێ وەزعەکەم. ئای ماشەڵا مامۆستا بەدی ئافەرین.